پاش ئەوەی لە ماوەی 3 ڕۆژی ڕابردوودا لە گوندێکی سنووری گەرمیان لە گوندی چەوری سنووری ناحی نەوجول ئافرەتێکی تەمەن 25 ساڵ کە دایکی 2 منداڵ بووە کوژرا. دەست بە جێهێزەکانی ئاسایش لە سنووری گەرمیان و سنووری نەوجول دەستیان کرد بە کۆکردنەوەی زانیاری و بە دوواداچوونی ورد سەبارەت بەو حاڵەتە. خۆشبەختانە لە ماوەی کەمتر لە 72 سەعاتدا توانرا تۆمەتباری سەرەکی کە بکوژی ئەو ئافرەتە تەمەن 25 ساڵە بۆ دەستگیر بکرێت. لە لێکۆڵینەوەی سەرەتاییدا ئەو تۆمەتبارە دانی بە تاوانەکەیدا ناوە کە لە گوندی چەوری لە سنووری ناحی نەوجولەوە هەڵاتوە بۆ سنووری کۆکز بە تایبەتی لە سنووری باناسیا و شێغلەنگەر. خۆشبەختانە دوێنێ ئێوارە لە زاڵگەی دەواازەی کەلار لە شێغلەنگەر دەستگیر کراوە و لە وەکو پێشتر ئاماژەم پێدا لە لێکۆڵینەوەی سەرەتاییدا دانی بە تاوانەکەیدا ناوە کە باوکی و برایەکی و زاوەکەیان هاوکار بوونە. ئەمە لە لێکۆڵینەوەی تۆمەتبارە سەرەکیەکەدا و کەسێکیش کە هاوکاری کردووە لە گواستنەوە و داڵدەدانی خزمی خۆیەتی هاوکاری کردووە ئەو کەسش دەستگیر کراوە. کەواتە توانین بڵێن لە ئەم ڕووداوی کوشتنەدا 5 کەس بە تۆمەتی کوشتنی ئەو ئافرەتە تەمەن 25 ساڵە دەستگیر کراون